خاتوو گەشە یاسین دەستڕەنگین لەگەڵمانە. خاتوو گەشە بەخێر بێی. زۆر سپاس سپاس بۆ دەکەم. زۆر ئامادەبوونت. سپاس. زۆر بەخێر لە بێی. کامەیانەوە دەست پێ بکەین؟ با لە ئەتەمینەکەوە دەست پێ بکەین کە بۆ منیش تازە بوو بەڕاستی. ئەمە چۆن بوو خوت دایە ئەم کارە، ئەم پیشەیە؟ سەرەتا سڵاوتان لێبێ و سڵاو لە بینەرانیش. سڵاو لە تۆ. هونەری ئەتەمین ڕاستە لە ئێستەیا لەوانەیە شتێکی تا حەدێک تازە بێت بە نسبەت لەوانەیە بڵێم ئەم جیلەوە بەڵام لە جیلی کۆنا لە دایکمان یا جیلە کۆنەکان ئیشی ئەتەمینیان زۆر کردووە زیاتر لەسەر شتی ناو ماڵ بەرگە گۆشە و سەرین و. واتە جیاواز نییە لەگەڵ ئەوەیە؟ بەس جیاوازیەکەی ئەوەیە تۆ لە چوارچێوەیەکی کارێکی هونەریای خەیتە بەڵێ بەڵێ ئەتوانی بەڵێ. بڵێن هەم ئەو هونەرە کۆنە سەر لە نوێ دووبارە ئەکەیتەوانێ هەم بە توانی مەسەلەن تابلۆی جۆراوجۆر دروست کەی پێی بە شێوەیەکی تازە و مۆدێرن هەر چنینێک بێت خۆی بەڵێ. چنینی ئەتەمین هونەرێکە باش. وەکو تەتریزە بڵێن تەتریزە چنینە. ئینجا لە کوردەواری خۆمانا بەڵێ. هەندێک ڕوونکردنەوەیان پێم خۆشە لەو ڕوونکردنەوانەوە خاتوو گەشە وەڵاممان باتەوە. لە کوردەواری خۆمانە جاران دیلوان هەبوو، دیلوانی گەورە، دەرزی دیلوان، دیلوان تۆزە گەورەترە لە دەرزی، ئەوەی کاری چنینی من پێکرێ، ناوم نەبیستووە نازانم چی دیلوان. پێڵێن، هەر دەرزی گەورەی پێڵێن، لە ناوچەی گەرمیان دیلوانی پێڵێن، تۆزە گەورەترە. کاری چنینەکان زۆر جارامان بینی ئەوانەی کە هەلاجن، چنینەکانیان بۆ بەوە ئیشەکە ئەکرد، بۆ وردەکاری ئیشە زۆر نەئەویست. وردەکاریەکان. وردەکاری زۆر بێگومان دەرزی پێویستە، ئەوەی کە خۆی زیاتر قسەی لەسەر ئەکات. وەکو خۆشی باسی کرد دایکانی ئێمە جاران بەرگە گۆشەکانیان، بەرگەی سەرین، دۆشەک، لێفە، ڕازانەوەیەکی تەواویان بۆ ئەکرد. زۆر جار بۆ خاتوو. جیازی کچەکانیشیان ئەمەیان حازر ئەکرد، واتە ئەو کەلوپەلەی کە دواتر لەگەڵ کچەکانیان نارد بۆ ماڵ بۆ مێردەکەی. ڕۆژی بووکێنی. وایە. پێیانەوە جیازی، جیازیان پێ وت و جانتای بووکێنیشان پێ وت، شتێکی تریش هەبوو بەخوا من لەم دەقەیا بیرم نییە. یەکێ لەوانە ئەو سێتەیە، سێتی سەر نووستنە، ئەها. سەر جێگەی نووستنە، دایکم لە ساڵی هەشتاکان دروستی کردووە. ئەمەی کە ئێستا بەڵێ. ئەیبینن ئەو پەمەییەکە. بەڵێ پەمەییە؟ ئەو پەمەییە ساڵی هەشتاکان دایکم دروستی تا کردووە. ئێستاش ماوەتەوە؟ تا ئێستا ماوەتەوە ئەها. و بەس هونەرێکی زۆر زۆر وردە، ئینجا زۆر جوانیشە یانی قیمەتێکی نرخێکی خۆی هەیە. جلی کۆنیان هەڵەوەشانەوە و دەزووەکەیان بەکارهێنایەوە بۆ چنین کارێکی تر ئەویش هەر بە هەمان شێوەیە تۆش وا ئەکەی یان دەزووەکان تۆ حازرە؟ ئاری ئەو سەردەمە تێپەڕیوە. نەکا ئەزای من کێشەکەی من لە چیایە تۆ زۆر شت هەیە بۆی فڕێی نیت ڕیسایکلی ڕیسایکلی ئەکەیتەوە یانی ئەوە ڕاستەکە ئەوەش هەیە ساڵانی زوو مەسەلەن زۆر خوری نەبووە خوری ئەچوون جلی کۆنیان دووبارە هەڵئەوەشانەوە و شتیان پێ ئەچنی بەڵێ ئەوە هەیە. تەواو بەس مەبەستم لەوەیە ئێستا ئەوە نەشتی تازە و با بڵێین لەگەڵ سەردەم ڕێکەوتووە هاتووە. شتی زۆر کوالیتی شتی زۆر تازە ئەو دەزوانەش خاستەن ئەبێ بە تازەیی بکرێت یانی نابێ بە کۆنی دیسان بەکار بێنێتەوە لەوانەیە هەر ئەو جوانی نابێ و ئەبێ زۆر کوالیتێکی باشیشی هەبێ بۆ ئەوەی ڕەنگ نەیاتەوە گەر تۆ بیشۆیت ئەو قوماشە ڕەنگ نەیاتەوە. جا ئاری ئەم جۆرە لە هونەری چنینە قوماشێکی تایبەت بە خۆی هەیە با گەشە خۆی باسێکی بکا چۆن دەست پێکا چون ئەو چنینەی کە تۆ باسی ئەکەی ئەوە شێوازێکە ئەمە تۆزێک تایبەت ترە. بەڵێ ئەتەمین خۆی ئێستا نەخشەکانم دوو جۆر نەخشی تیایە یەکێکیان ئەتەمینە نەخشەکانی تر کە تۆزێ بارزن گوڵەکانی ئەتەمینی پێ ناڵێن بڵێن هەر چنینێکی ئاساییە بە گرێچنیان پێ ئەو جاران. ئێستا نمونەی کاری لەو جۆرەت هەیە لێرە؟ بەڵێ تیایەتی گرێچنی تیایە. ئەگەر من هەستم ئەتەمینیشی نیشانی تیایە بینەرانمانی بەم. بەڵام ئەتەمین وەکو پێکسڵ وایە یانی چۆن ئەمەیان ئەتەمینە بەڵێ ئەوە وایە؟ ئەتەمینە ئەبێ خانە خانە بێ وەکو چۆن ئەها پێکسڵ یانی خانە خانە مڕەبەعات چوارگۆش چوارگۆش چوارگۆشە چوارگۆشە ڕەسمێک کە مڕەبەعات بێ تۆ بە چوارگۆشەیی ئەیچنی یانی نەقلەکەیت ئەو خەریتەیە سەحەر با هاوکارانم نەقلەکەیتە وەریگرن سەر چونکە زۆر بە وردی داماننا. وایە ئەمەیان تێتم ئەتەمین ئەیەم نییە دیار. ئەوە گرێچن و بڵێین نەخشی ئاسایی ئەمەیە یانی گوڵە بەڵێ کەوتە ئەوانە جیاوازە. گرێچن و ئەتەمینی پێ ناڵێن بەڵام خۆی مەعنا ئەسڵەکەی ئەتەمین ئەو پێکسڵەیە ئەو خانە خانە مڕەبەعاتەیە کە بە ئەوەی زەڕبی کە یەکەم جار بەڵێ بە نیشانم زەڕبی دا. ئەیچنی دەنک بە سە بۆ دەنک بۆ ئەم کاری حساباتی دەستی بۆ ئەکەی. سەحەر چەنێک کاتت پێویست بووە؟ وەڵایی خۆی وردەکاری دەور ئەبینێ عادەتەن تۆ ئیشێک تا وردەکاری تیا بکەیت بە جوانی بیکەیت کاتی زیاتر پێ ئەچێ وەک لەوەی ئیشێک زۆر زۆر بە پەلە بیکەیت و باشە هاوکاران کاتی ئەمانە ئەوێت قەت و کاتی جوانی ئەوێت. دایاننابوو من تێکم دا بۆم چاک ناکرێتەوە ئیشەکانی زۆرە بەڵام ماشەڵڵا. خاتوو گەشە بەرگە گۆشەکان ئەو ئەو چۆنە ئەویش هەر هەمان هونەرە؟ یان هونەرێکی جیاواز؟ بەرگە گۆشەش هەر هەمان هونەرە هەر ئەتەمینە لەسەر قوماشەکە ئەیچنیت بە هەر نەخشێ بێت خۆم کردوومە بە گۆشە ئەتوانی بیکەی بە تابلۆ ئەتوانی بە هەر شتی شتێک بتەوێت بە ملوانکەش ئەکرێت یانی ئەتوانی بیکەی بە ملوانکە. لەوەش وردتر ئەبێتەوە یانی ئەتوانی لەوەش زۆرتر لە واقیع نزیک بێتەوە؟ ئەوە ئەکەوێتەوە سەر خانەی قوماشەکە خانەی قوماشەکە تا وردتر بێت ئیشەکە وردترە بێ ئەتوانی ئەگەر تۆ بتەوێت گەورەی کەی خانەکان مەسەلەن چوار دەنک ئەکەی بە یەک دەنک خانەکە سکێڵەکەی گەورەتر ئەبێت چۆن مەسەلەن ڕسمێک ئەوە نەبێت تۆ خانەکان ئەکەی بە چوار خانەکەی بە یەکێک ئەبێ بە scale ی یەک بێت مەسەلەن گەورەترە بێت دوو ئەوەنەی ڕسمەکە ئەبێت ینی چۆنتریش ئەیا بەدەستەوە لەوانەیە ئەمە وردەکاری زیاتر هەرەوە ئەمە هەم خۆی بەرگەکەی نەخشاندووە ئیشێکی جوانی خۆیەتی هەم کاتێکیش ئەم کتێبە کە تۆ خۆی زۆر جار ئێمە دەفتەری یادگاریەکانمان بوو یادگاری ڕۆژانە ئەمە لەوە چێت بەڵام ناوی ئەم box ە یان ئەم قوتووە کاتێک ئەکەیتەوە پڕیەتی لە شتی جوان شما بە دڵی کچان شتانەر هەیە بەردەوام هەر دانەیەک یەکی شەش حەو دانیان هەیە یەکی شەش حەو دانیان هەیە لە دانەیەکیش قایل بووم ینی هەیە شەش حەوتێکی هەبێت هەیە ماشاءاللە. بێ بیان بینین یەکێ کارەکانی خاتوو گەشە پیشان بەین بۆ کامێرا. box ەکەی شتێکی زۆر جیاوازی تیایە ئەمەیە گوڵە یەخەیە گوڵەخەی three D یە بەڵێ بە سێ دووری. سێ دووریە. سێ دووری بەڵێ. باشە. باش ئەمە نموونەیەکیەتی کۆمەڵێک ئیشی ئەتەمینیشی هەیە تێکەڵ بە ئەکسسواراتی کردووە ئاری جا ئێستا ئەمە بۆ نموونە هەمووشی بە تاقمە زۆربەیان ئەوەنەی من دەقەتم دابێت. حەزەکەم ئەوە نیە شتەکان set بێ مەسەلەن دایمەن جوانترە لەیەک بێت ئەگەر شتێکی ناسک لەگەڵ جوتێ گوارەیا بکەی لەگەڵ جلەکانا ڕێکی خەی زۆر جوانە بێت. جا ئەمە کلکەوانەکەیەتی ئەمەش گوارەکەیەتی واتە تاقمە مەدالیاکەشی نازانم ئەگەر لەویا هەڵواسرابێت یان هەر لەناو. واتە هەرسێکی هەر بە سێ پارچەی دروستیەکەی ئەم گوارە و ملوانکە و چیتر؟ مەدالیاکەی. گوڵیەخەشی هەیە لەگەڵە مەدالیەکەی؟ بە دڵی ئەو کەسەش کە داوایەکا وانیە؟ کردوتە بە پیشامە یانی خەڵکێکەی خواستی لەسەری بێ و داوا بکات ئەم بەم جۆرە داخمەکانی بۆ دروست بکەی باشە با لەگەڵ ئەوانەی کە سەحەر باسی ئەماناکە و دیمەنانە بینین باسێکی ئەم ملوانکانەش بکەین ئەمانیان هەمووی سەلیقە و بیر و هزری خۆتە یان وێنەیەک هەیە و تۆ دواتر کاری چنینەکەی لەسەرەکەی؟ زۆر کات سەلیقە و دیزاینی خۆمە زۆر کات مەسەلەن کەسێک حەزەکات داواکاری خۆی بێت هەر شتێک مەسەلەن حەزم لێی بێ بە خەیاڵما هاتبێت دروستم کردووە قاڵبەکە بڵێن قاڵبەکە خۆی بەتاڵە لەسەر قوماشەکە وەکو چۆن لە تابلۆ و گۆشە و ئەوانە لەسەر قوماشەکە بە پێی حەجمی ملوانکەکە نەخشەکە دروست دەکەی پاشان ئەیبڕیت و ئەیکەی بە قاڵبێک بە ملوانکەکەوە. واتا بە دەستێکی شێوەکاریشە هەبێ یانی تۆ دەستێکی شێوەکاریشە هەیە؟ وەکو شێوەکاری نا بەس وەکو ڕەسم یان قاڵبە و نەخشەکە ئەهێنیت و دواتر لەسەر ئەوە کاری چنینەکە ئەکەی؟ کە یەکێک نازانم من خۆم ئەندازیارم ئەگەر ئەو شتانەمان هەرچەند زۆر پەیوەندی نییە بەڵام ئەوەش هەر دەورە بینێ لە ڕووی سەلیقە و لە ڕووی دەستڕاستی و دەستت بوێرترەکە جا ئەوەنەی من دقەتم دابێ ئیشەکانت بە پێی وەرزەکانیش هەتە بۆ نمونە ئەمەت هەیە کە زۆر بەهارەیە بەڵێ ئەوە بەهارە بۆ ئەم وەرزە پێم وابێ زۆر جوان بێ ئەمەیان ئەمە دەستبەندەکەیەتی وایە دەستەوانەکەیەتی. خۆم زۆر کات مەسەلەن بەهاران هاوینان شتی ناسک و فێنک یان لەبەر ئەکرێت هاوینان زیاتر سپی لەگەڵ سپیا زۆر ڕەنگ ڕێ ئەکەوێت ئەتوانی سوور مەسەن گوڵەکە سوور بێت بەهاران گەڵای سەوز زۆر جوانە بیانی لەگەڵ سروشتا زۆر شتێکی جوانە بێ لەگەڵ جلا ڕێکی خەی ئەمانە لەگەڵ هەموو جلێکیشا لەبەر ئەکرێ زۆربەی ملوانکەکان بەڵێ ئەتوانی بەڵام هەندێ ملوانکەش هەیە مەسەلەن پاییزان ئەو ڕەنگانەی کە پرتەقاڵی و خەنەی و زەرد و ئەو شتانە جوان ئەبێت ئەتوانین لەگەڵ جلا ڕێکی خەی زۆر جوان بکات پارچەیەک لە ئیشی دەست وەکو گوارە بێ ملوانکە بێ پێتەوە بێ شتێکی ناسکە بێ جوانە بێت. بوارەکەی تۆ بوارێکی تازەیە پێشوازیەکان چۆناو چۆن بووە لەم ئیشەی تۆ ئایا وا هەیە لە لای خۆشمان قەدری ئیشی دەست بزانن؟ ڕاستیەکەی من کە حەزم کرد ئەم ئیشە بخەمە بەرچاوی خەڵک وەکو گەلەریەک پەیجەکەمم دانا یانی حەزەکەم زیاتر وەکو کارێکی هونەری بکەم خەڵک ئیشەکانم ببینێت وەکو حەزێکی خۆم ئەو هونەرە پیشانی خەڵک بم بەڵام لە کاتێکشا کە خەڵک حەزی لە ئیشەکە بێت حەز بکا بۆی بکەم ئەوە ئەچێتە بواری ئەوەی کە من. بۆ خەڵکی بکەم و وەکو ئیشێک وەکو خواستێک بەکاری بێنم هەشە قەدری ئیشی دەست ئەزانێت و زۆر مەسەلەن پێشوازیان پێشوازی لێ ئەکات بەڵێ هەیە قەدری ئەزانێت. خۆش بێت زۆر بەخێر بێیت. لامان بووی بەهیوای ناساندنی زیاتری کارەکەت و کەسانێکیش بەڕاستی قەدری کاری دەستیان لابێت زیاتر ئێمە قەدرمان لایە بۆیە پێمان بەڵێ خۆش بوو ئەمڕۆ لێرە هیوادارم بووی. خۆشبەختانە خەریکە یانی خەڵک زیاتر ئیشی دەست قەدری ئەزانێ وەک لەوەی کە شتێکی حازری بکڕێ لە بازاڕ چونکە تایبەتە بەهیوای. بە خۆی یانی ئەتوانێ ئەو شتە هەر دووبارە خۆشی ئەیبێت. نەبێتەوە توانێ شتە دووبارە نەبێتەوە ڕاست. شتێکی تاک بێت تایبەت بێ بە وایە خۆی. خۆی عادەتەن هەر شتێکیش بەرهەمی دەست بێت عادەتەن لە هەموو شوێنێک گرانترە بێگومان. لای ئێمە بەڵێ. بەداخەوە تۆزێک غەدر ئەکرێ بەداخەوە. لەم بوارە زۆر خاتوو بەخێر بێی زۆر سپاس دەستەکانە بۆ خۆش. ئێوەش.